سڵاو لە قوتابیانی بەڕێز، ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی بەکارهێنانی چاوگ لە ڕستەدا وەکوو ناو. لە ڕاهێنانی یەکەمەوە دەست پێ دەکەین دەڵێ ئەرکی هێڵ بەژێر داهاتووەکان هەڵبژێرە. چەند ڕستەشی دایتەمە هێڵیان بەژێر هەندێک وشەدا هێناوە دەڵێ ئەرکی ئەو وشانە چییە ئەمەش دێین ئەرکەکەی دەستنیشان دەکەین. خاڵی یەکەم دەڵێ بژارکردن بۆ کشتوکاڵ بەسوودە چەند جارێک لە وزاری هاتۆتەوە ئەها کاری ناتەواوی بزوێنی کورتمان هەیە ئەو وشەی یەکەم دێ ئەرشی دەبێتە چی ئەرشی دەبێتە نیهاد خاڵی دووەم هێنان بردنەوەی دەوێت ئەها دەوێت کارێکی تێپەڕە کەواتە هێنان مادەم یەکەم هاتی ئەرشی دەبێتە بکار خاڵی سێیەم بۆ ئاڤاکردنا گوندان ژێرخانە ئابووری بەژێتەوە ئەها ب ئامرازی پەیوەندیە ئاڤاکردنی لە پاش هاتیە مادەم وشە کەوتە دوای ئامرازی پەیوەندی ئەو وشەیە ئەش دەبێتە تەواوکەری بەیاریدە خاڵی چوارەم خوێندن تەواو دەکەم ئەرکی وشەی خوێندن چیە تەمەشاکە کارەکە تەواو دەکەمە ئەو میمە بکەرە کەواتە ئەرکی بکەر بۆ دەرەوە ئەوە دەرە دیار خەرە ئایمان هەیە پێشی ناوەڵە ئەوەش بۆ دەرەوە بە بۆلەمان هەیە لە پێش خوێندنی ناوەڵە ئەوەش بۆ دەرەوە چماوە بەرکار وەرە پرسیارکە چی تەواو دەکەم خوێندن خوێندن ئەرکی دەبێتە بەرکار خاڵی پێنجەم کارگەی چنین کوتاڵ دروست دەکا ها چنین ی لە پێشاتێ دەبێتە دیارخەر خاڵی شەشەم کارە قوتابی نڤیسینە باشە نڤیسین پێشی کاری ناتەواو هاتێ دەبێتە تەواوکەری کاری ناتەواو مامۆستا لەو دیارخەر نییە کاکە ئەدی ئەوتە نەیمان هەیە ئەو یە ئی قوتابی ئی خۆیتی باشە ئامراز دانەپاڵ نییە خاڵی حەفتەم و کۆتایی خوێندن تەواو کرا لە کۆتایی کارەکەی ڕامان هەیە خوێندن لە یەکەم هاتیە ئەش دەبێتە جێگری بکەر ڕاهێنانی دووەم، چاوگی یارمەتیدان لە ڕستە بەکاربهێنە بە مەرجێک هەموو ئەرکەکانی ناو ببینێت. ئەمەش بەکارمان هێنایە. خاڵی یەکەم وەکو بکەر بەکاری بهێنین دەڵێ یارمەتیدان تەباییمان دەپارێزێت، یارمەتیدان ئەرکی بکەرە. وەکو بەرکار بەکاری بهێنین دەڵێن ئێمە یارمەتیدان دەکەین بە پیشەمان، یارمەتیدان بریتیە لە بەرکار. وەکو دیارخەر بەکاری بهێنی دەڵێن پیشەی یارمەتیدان لەبیر مەکە ئەوە یارمەتیدان ی لە پێش هاتیە مادەم ی لە پێش هاتیە دەبێتە دیارخەری ناوی پیشە تەواوکەری بەیاریدە واتە بەی لە پێش بێت دەڵێن بە یارمەتیدان دڵی من خۆش کرد یارمەتیدان ئەش تەواوکەری بەیاریدەکاری تەواو نیهاد دەڵێن یارمەتیدان ئەرکێکی مرۆڤانەیە ئا یارمەتیدان لە یەکەی ڕستەی هاتیە کاری ناتەواوی بزوێنی کوریشمان هەیە ئەو وشەی لە یەکەم ئەرش دەبێتە نیهاد تەواوکەری کاری ناتەواو دەڵێین کاری مرۆڤ یارمەتیدانە، ئەوە دیسانەوە کاری ناتەواومان هەیە، یارمەتیدان پێش کاری ناتەواوەتی دەبێت تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو. خاڵێکی تر تەواوکەری بەیاردەی کاری ناتەواو دەڵێن پێویستمان بە یارمەتیدانە، ئەو بزوێنی کورت ئەوە یارمەتیدان پێش کاری ناتەواو هاتیە بەشی لە پێشە دەبێتە تەواوکەری بەیاردەی کاری ناتەواو. جێگری بکەر دەڵێن یارمەتیدانەکە ڕاگیرە، ڕامان هەیە لە کۆتایی ڕستەی ئەو شتە یەکەم دێ ئەرشی دەبێتە جێگری بکەر. ڕاهێنانی سێیەم لە ڕستەی ڕاپەڕین ئێمەی گەیاندە سەرکەوتن چەند داواکاریی لەمە هەیە. خاڵ یەکەم وشەی ڕاپەڕین چییە، چۆن دروست کراوە، هەروەها ئەرکی چییە؟ وشەی ڕاپەڕین چاوگە وەکوو ناو بەکار هاتووە. تاکە نەناسراوە بە یاسای پێشگر کۆچاوگی سادە دروست کراوە. ئەها لە چ دروست بووە؟ لە ڕا لەگەڵ پەڕی. ڕا هیچ واتای نیە، پەڕیش چاوگی سادەیە کەواتە پێشگر کۆچاوگی سادە. هەروەها ئەرکەکەشی بکەرە چونکە کاری گەیاندەکەی ئەنجامدایە. دووەم، وشەی ئێمە شی بکەوە، ڕاپەڕین ئێمە گەیاندە سەرکەوتن، ئێمە جێناکەی سەربەخۆیە بۆ کەسی یەکەمی کۆ هەروەها ئەرکی بەرکارە. سێیەم، وشەی سەرکەوتن چ جۆرێکە؟ هەروەها ئەرکی چییە؟ لە وەڵام دەڵێن چاوگێکی لێکدراوە ئەرکی تەواوکەری بەیاریدەیە. بۆچ تەواوکەری بەیاریدە قوتابی ئەزیز تەماشاکە ئەو بزوێنی کورتە ئامرازی پەیوەندییە ئیشاڵا لە record ەکانی داهاتوو باس دەکەین ئامرازی پەیوەندیە واتە وەکو بە بۆلە ئامرازی پەیوەندیە وەرە بزوێنی کورتێ لادا بەیان بۆی دانێ بزانە هەر یەکەشیان بنووسە بزانە کە ئامرازی پەیوەندیە ڕاپەڕین ئێمە گەیاند بە سەرکەوتن دەبی بەڵێ مادەم ئەو بزوێنی کورتە توانیمان بەی لە پێشدانێ کەواتە 100% ئامرازی پەیوەندیە ئەو وشە لە دوای دێ ئەشێ بێتە تەواوکەری بەیاریدا ی لە دوای وشەی ئێمە چیە ڕاپەڕین ئێمەی گەیاندە سەرکەوتن دەڵێن جێناوی بە بۆ کەسی تر بۆ بکەر دەگەڕێتەوە تا بۆ وشەی ڕاپەڕین خاڵی پێنجەم وشەی ڕاپەڕین لە ڕستەیەکی تردا بەکاربهێنە ئەرشی بێتە بەرکار دەڵێن ئێمە ڕاپەڕینمان ئەنجام دا ئێمە بکەرە ئەنجام دا کارە ڕاپەڕینیشی بێتە بەرکار خاڵی شەشەم و کۆتایی وشەی سەرکەوتن. بکە بە کۆی ناسراو لە ڕستەیەکی تردا بەکاری بهێنە ئەرکی بێتە نیهاد. دەڵێن سەرکەوتنەکان پێویستیان بە هەوڵدانە ئەوە کاری ناتەواو سەرکەوتنەکان لە یەکەم هاتیە ئەکانمان دایتە کە نیشانەی تاکی عەفو نیشانەی کۆی ناسراوە لە یەکەمی ڕستەش هاتیە ئەرکی دەبێتە نیهاد. ڕاهێنانی چوارەم، ئەم ڕستانەی خوارەوە شی بکەوە، ئەنجامی هەڵبژاردنەکەیان ڕاگەیاند. ئەنجام ناوە تاکە نەناسراوە دیارخراوە، هەڵبژاردنەکە ناوە تاکە ناسراوە دیارخرا چونکە کەوتووتە دوای ئەمڕاز دانەپاڵی ی ئەمڕاز دانەپاڵە. ئەنجامی هەڵبژاردنەکە گرێی ناویە هەروەها ئەرکی بەرکارە. ئەی یان چیە؟ یان جێناوی لکاوپۆکە سێیەمی کۆ هەروەها ئەرکی بکەرە. کە دەڵێی ئەنجامی هەڵبژاردنەکەیان ڕاگەیاند واتە ئەوان ئەنجامی هەڵبژاردنەکەیان ڕاگەیاند. ئەوان نەهاتیە بەڵکو نوێنەرەکەی ناردیە کە بریتیە لە یان. ئەو یانە پێی دەوترێ جێناوی لکاو. کۆکە سێیەمی کۆ. ڕاگەیاند کاری ڕابردووی نزیکە داڕێژراوە هەروەها تێپەڕیشە. چۆن بزانین ڕابردووی نزیکە؟ لە چاوگی ڕاگەیاندن هاتووە بەس نونمان لێ لادایە بۆتە ڕابردووی نزیکی ڕاگەیاندن. چۆن بزانی داڕێژراوە؟ ئەها ڕا لەگەڵ گەیاند. وشەشی بێواتە لەگەڵ کارێکی سادە دەبێتە داڕێژراو. چۆن زانین تێپەڕە؟ ڕامانگەیاند، ڕاتانگەیاند، ڕایانگەیاند. مان و تان و یان وەردەگرێت کەواتە تێپەڕە. ئەوەش نەزانی مادەم بەرکار هەیە کەواتە کارەکە تێپەڕە. خاڵی دووەم خوێندن چاوی مرۆڤ دەکاتەوە. خوێندن ناوە تاکە نەناسراوە بکەرە. چاو ناوە تاکە نەناسراوە دیارخراوە ی ئامرازی دانەپاڵە مرۆڤ ناوە تاکە نەناسراوە هەروەها دیارخەرە چونکە ها کە دەڵێ خوێندن چاوی مرۆڤ دەکاتەوە ی لە پێش هاتە لە پێش مرۆڤ بوێت مرۆڤ دەبێتە دیارخەر چاوی مرۆڤ دەبێتە گرێی ناوی و هەروەها ئەرکەکەشی بەرکارە دەکاتەوە کاری ڕانەبردووە داڕێژراوە هەروەها تێپەڕ چۆن بزانین ڕانەبردووە وەرە بیکە نەرێ دەکاتەوە دەبیتە چی ئەگەر بیکەینە نەرێ دەبیتە نا کاتەوە بە نا نەرێکرا مادەم بە نا نەرێکرا کەواتە ڕانەبردووە چۆن بزانی داڕژدراوە لە دەکات لەگەڵ ئەوەی پێکهاتووە چۆن بزانین تێپەڕە لەبەر ئەوەی بەرکارمان هەیە ئەوەش ڕستەیەکی تر بوو لە ڕستەکانی ڕاهێنانی چوارەم لە مەلزەمەکەمدا کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە کە هەموو پرسیارەکانی هەڵبژاردنی وزاری ساڵانی ڕابردووی تێدا بە هی ئەمساڵیشەوە دەتوانی سوودی لێ ببینی تا ڕیکۆردێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمە اللە و برکاته.